بەڵێ سڵاو لێ و لا بینەرانی کەناڵی ئاسمانی پێیان دیارە لە مانگی چواری ئەم ساڵ مێردمنداڵێکی تەمەن 13 ساڵان بەدەستی دوو هاوڕێی لە گەڕەکی کەنەکەوە کوژرا لە ئەم ڕۆیان دادگایی ئەو تۆمەتبارانە بەڕێوە ئەچێت لەسەر ئەو کەیسە ئێستاکە دادگایەکە تەواو بووەوە کە سوکاری هاتوونەتە دەرەوە ئەو بەپێی زانیاریەکانی ئێمە ئەو دوو تۆمەتبارە بە 15 ساڵ زیندانی حکم دراون لە بەرەوی لە خوار 18 ساڵەوەن واتە خوار تەمەنی یاسایی ئەمەش وای لە حاکم کردو وای لە دادوەری دۆسەکەی کردووە کە بە 15 ساڵ حکمیان بدات ئەمەش ناڕەزایەتێکی زۆری لای کە سوکاری ڕابێژ لێکەوتوێتەوە بەوەی کە ئەوان باسێکن کوڕەکەیان بە شێوەیەکی دڕندانە کوژراوەوە پاشەوەی کە بردویانە تا گەڕەکی پشتەوە بە بەرد کوشتیوانە دیارە ئێستاکە ئەوە سوکارەکەی ڕۆژانەوەی ڕاوێژە ئەوان ناڕازین لە ئەوان لەمە گەورەتریان بەسەردا بسەپێنرێت. بەڵێ بەڵێ ئەوە کە سوکاری ڕاوێژە ئێستاکە دێن قسە بۆ ڕاگەاندنەکانەکەن ئێمە پرسیارەوەیان لێکەین بزانین ئەوان چیەڕێن لەسەر بڕیارەکەی دادوەر کە بڕیاری داوە بە 15 ساڵ ئەو دوو تۆمەتبارە سزا بدات ئێمە قسەیان لەگەڵ ئاکەین و پرسیاریان ناڕاستەکەین ئێمە زانین کە ناڕازین بە بڕیارەکە بە جۆرە داوای ئازادکردنیان کردو ئێمە زانیاری لە خۆیان وەرەگرین. ڕاوێژ دیارە منداڵێکی تەمەن ساڵان بوو لە مانگی چواری ئەم ساڵ لەلایەن دوو هاوڕێیەوە لە درنگانێکی شەوە کە مانگە کرێتە دەرەوە ئەچنە پشت شوقەکانی ویلای کەنەکەوە لەوێ ئەیکوژن دیارە تا درنگانی شەو دەنگی نابێت و ئەمڕۆ یەکەم دادگایەکەی بەڕێوە چوو دەرگای تۆمەتبارانە بەڕێوە چوو و حاکم 15 ساڵی بەسەردا داون کە سوکارەکەی ناڕازین لەسەر ئەوە و ئێستاکە هاتوونەتە بەردەم ڕاگەیاندنەکانیانوێ قسە بکەن لەسەر بڕیارەکەی دادوەر بەوەی کە 15 ساڵی داوە هەتا ئەڵێن داوای ئازادکردنیان یان ئێمە قسەیان لەگەڵ ئاکەین بزانین ئەوان چیاڵێن لەسەر بڕیارەکە. یەکی شەیدە ڕاوێژ من وەکو دایکی شەیدە ڕاوێژ بەس ئەو کوڕەمە بوو هەموو ژیانم بەس ئەو کوڕەم بوو بە بەقۆم و 5 قوشک باوکی بەس خزمەتمانە کرد لە پێناو هیچە بردیان و تاکتیکیان بۆ دانا بە پیناندا ڕێژ دوان کوشتیان لە شوێنێک کە هیچ کەسە هیچکی بۆی نابرد لەکوێیە دوایەوە مۆبایلەکەشیان برد پارەکەشیان برد بەڵام ئێستا دادگا 15 ساڵی حکم بۆ کوڕی من دانا ئەها خوێنی کوڕەکەی من جەنابی حکومەت سەرۆکی حکومەت بۆ نایەتە پێشەوە مەسعود بەرزانی تۆ باوکی میلەتی سەرۆکی هەرێم سەرۆکی هەموو کاگنێتی بەرزانی کاک پاڤێڵ بۆ نایەنە پێشەوە ڕاوێژ کوڕی هەموو میلەتی کوردستان بوو بۆ نایەن حەقی کوڕەکەم بۆ بکەنەوە بۆچی خەوتن لە ماڵەوە کوانە حەقی ڕاوێژ من بەس کوشتن وەڵڵاهی ئێمە بەو بڕیارەی مەحکەمە ڕازی نین ڕەتی یەکەینەوە ئەمانە بەس ئێمە بەس ئەعدامانەوێ داوا لە سەرۆکی حکومەت دەکەین داوا لە سەرۆکی هەرێمەکەین داوا لە جێگرەکەی دەکەین داوا لە هەموو حکومەت دەکەین ئەمانە بە سزای خۆیان بکەن ئەمانە بەس دەبێ ئەعدام بکرێن ئەمانە کەیسی کاکە تاریق و کەیسی کاکە زانا و کەیسی کاکە ڕاوێژ و ئەو کەیسانێکە لە هەولێر ڕویان داوە ئێمە داواکەن ئەمانە هەمووی ئەعدام بکرێن ئەمانە مرۆڤ نین ئەمە دڕندەن وەحشن ئەمە یەکیان 15 ساڵیان بۆ داناوە چیان 20یان بۆ داناوە ئێمە ئەو سزانە ڕەت دەکەینەوە ئەمانە بەس دادی ئێمە نادە ئێمە بەس داوای ئەعدامەکەین ئەمانە لەسەر دنیا نەمێنن داوای تەمیز دەکەینەوە ئەمانە ئێمە بەم حکومە رازی نین داوا لە سەرۆکی هەرێم دەکەین داوا لە سەرۆکی حکومەت دەکەین داوا لە جێگرەکەیەکەین داوا لە کاک مەسعود دەکەین ئەمێ دەرگمان سوتاوە ئەم کوڕەیەمان بە پیلان کوشتووە کاکە لە پێناوی 30,000 مۆبایلێ خوا قبوڵ ناکە خوای گەورە دەڵێ هەست زەلامێکی کوش دەبێت لە جێ بکوژرێتەوە وەرە قەراری خوا جێبەجێکەن وەرنە پێش بەزەیتان بەم میلەتە دڵسوتاوایە بەم جەگەر سوتاوایە بێتەوە ئێوە چووکە خۆتان جگەرتان نەسوتاوە باوەڕ بە کەس ناکەن داوا لە سەرۆکی هەرێم سەرۆکی حکومەت داوان بەڵێ تاوان دانیا پیاەوە دانیا پیاەوە بە تاوانەکانیان بەس بە پیلان ئەم کوڕەیەمان کوشتووە کاکە ژیان ئێمە هیچ کە بەرگای ئەم خەمە ناگرین ئێمە
هەر هەشت کەسیان لە ماڵەکەی خۆم کوشتووە بێ لە خزمە و کەس و کار و وەڵا لە پێناوی 30,000 مۆبایلێک کاکە کوشتویانە. جا ئەگەر قاتلێک بە 15 ساڵ نەجاتی ببێ حکم وەڵا هەموو کەسە کوژرێ کاکە ژیان کەس ناگەرێتەوە لە سەلام کوشتن. بەڕێزان ئەمە یەکێکە لەو گرفتانەی کە لە قانونی سزادانی عراقیدا هەیە کە تۆمەتبارێک کە بە تۆمەتی کوشتنی کەسێک بەسەریدا ساغ بێتەوە لە خوار تەمەنی یاسایی 18 ساڵ بێت بڕیاری لە سێدارەدان بەسەریدا ساغ نابێتەوە تاوەکو ئێستا ئەمە وەکو کەسوکاری ڕاوێژ چەندەمین قوربانی لەو شێوەیەن کە لە هەرێمی کوردستان و عێراق ڕووی داوە بە پێی یاساش ناتوانرێت لە سێدارە بدرێت بۆیە ئەمە پێویستی بە تەمیزکردنەوەی بەو پێی کە سوکنایی بۆ دڵی کەسوکاری ئەوان و کەسانی دیکەش بێت.